بەڵام بەهۆی ئەوەی لەلایەن بەرپرسانی عێراقیەوە بەدەستوردان لە کاروباری ناوخۆی وڵاتەکە تۆمەتبار کرا بوو سەر لە نوێ ڕیاس باڵوێزخانەکەی لە بەغدا داخستبووە سەنتەرێکی پزیشکی ڕووسی ئاشکرای کرد لە ناوەڕاستی مانگی داهاتووەوە دەست بە تاقیکردنەوەی ڤاکسینی کۆرۆنا دەکات ئەلێکساندەر گینتسبێرگ بەڕێوەبەری سەنتەری جەمالیای ڕووسی بۆ توێژینەوەی زانستی و پەتاکان بە میدیاکانی وڵاتەکەی ڕاگەیاندووە لە 15 شەشی 2020 ڤاکسینی دژە کۆرۆنا لە سەر توژوانی پەتاکە تاقی دەکەنەوە ڕاشی گەیاندووە پلانیان داناوە لە کۆتایی هاوینی داهاتوو دەست بە بەرهەمهێنانی ڤاکسینی دژە کۆرۆنا بکەن تا ئێستا زیاتر لە 344,000 حاڵەتی توشبوون بە کۆرۆنا لە ڕووسیا تۆمار کراون و ئەو وڵاتە لە دوای ئەمریکا و بەرازیل زۆرترین ژمارەی توشبووانی تیایە هەموو لایەک تەندروست باش بن نەوا لە هەڵەبجە 91.9